دەژیرا کە خەڵک لە دەرگەی زانایانی دەدا لەگەر ئەو مقارنەی ئێستا کە ئێمە لە دەرگەی خەڵک دەین زۆربەی کاتەکان جارەکان بە گەنجەکان بە بەڕێزەکان دەڵین کاکە و تا دەورە کرایتەوە تا مەراکزی تەحفیز هەیەەوە تا مەدرەسەی عولومی شەرعی هەیە ئەوە تا فێربوون هەیە ئەوە تا دەورات هەیە یعنی هێشتا ئەو خۆی بە مەقدورە زانی جاری وایە بەشدار ناکە و جاری وای بەشدار دەکا و دوور دەکەوتەوە بەجی دێلی و لە بەرشتێکی کەم بەجی دێلی بەس باوەڕیتان بێ هەموو پەشیمانە بنەوە لە قیامەت ڕاستە ئەرچی علم زۆر قورسە یعنی ئەدا واجبەکەی بەڵام ئەگەر بێت و ئینسانیش بەو واجبە شەرعی هەستی کە خوا پێی گوتیا ئەزانی پێغەمبەر صلی الله علیه وسلم وا وەسفی دەکات تا مێروستانێک دوعای لۆ دەکا لەناو کونەکەی خۆی و حوتێک لەناو بەحرەکەدا دوعای لۆ دەکا و مەلایکەت باڵی لە بۆ ڕادێخیلۆ ئەو ئینسانەی کەوا تالیب علمە و دێفێر علم و زانست دەبێ جالۆی بەڕاستی لەسەر هەموو یەکێکمان پێویستە بەڕێزان لەسەر هەموو یەکێکمان پێویستە کە زانستی شەرعی بزانین